کریم پارێزگاری کەرکووک برینداریەکانی نەخۆشخانەی کەرکووکی گشتی بەسەر کردەوە کە بەهۆی پەلامارێکی تێرۆریستیەوە لە نزیک بنکەیەکی دەنگدان لە گەڕەکی واستی 7 کەس شەهید بوون و 6 دیکەش بریندار بوون. لە بەسەرکردنەوەکەدا پارێزگاری کەرکووک ئیدانەی ئەو پەلامارە تێرۆریستیەی کرد و ڕایگەیاند. ئەو جۆرە کردەوە تێرۆریستیانە نابنە ڕێگر لە بەردەم کەرکووکیەکان و لە ڕۆژی دەنگداندا بە جوش و خرۆشەوە بەشداری لە هەڵبژاردنەکان دەکەن. هەروەک فەرمانبەران و کارمەندانی تەندروستیشی ڕاستپارت کە چاودێری ئەو بریندارانە بکەن. تێرۆریستان ئەیانەوێ ئەم هەڵبژاردنە نەکرێ، ئەیانەوێ ئەم هەڵبژاردنە سەرکەوتوو نەبێ. بەڵام خەڵکی کەرکووک لەمانە زۆر بەغیرەتتر و ئازاترن. ئەمانە خەڵکی ترسنۆکن، ئەسن خۆیانە کوژن بۆی خەڵکی تر بکوژن. ئەم پۆلیسانەی کە ئەمڕۆ شەهید بوون و بریندار بوون خۆیان ئەدن بەکوژ بۆی خەڵکی تر بپارێزن. ئەوەیە فەرقەکە لە نێوانیانە. من داوای لە کەناڵی ڕاگەیاندنەکانی شەکەم کە لەم کاتانەدا پشتیوانی جیهازە ئەمنیەکان و پشتیوانی خەڵکەکە بکەن لە جیاتی ئەوەی زیاتر خەڵک بترسێنن و مەسەلەکە بۆرۆژێنن و خەڵک بترسێنن بۆی نەچنە دەنگدان. بەڕاستی مەسئولیەتی سەرشانی هەموو کەناڵی ڕێگەیاندنە، هەموو ڕۆژنامەکانە کە لە کاتی وایە پشتیوانی خەڵک بن، پشتیوانی یەکتر بن، نەک خەڵکی بترسێنن. لە درێژەی پشتیوانی کردن لە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان بە ئامادەبوونی سەرۆکی لیستی 266 و ژمارەیە کاندیدی لیستەکە لە کۆمەڵگەی قەرەناو کۆبنەوەیەکی فراوانی لەگەڵ دانیشتوانی سنوورەکە ئەنجامدا و هاوڵاتیان پشتگیری و پشتیوانی خۆیان بۆ لیستی سەوزی یەکێتی نیشتیمانی کوردستان دووپات کردەوە. لەلایەکی دیکەوە دکتۆر نەجمەدین کەریم سەرۆکی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان کۆبنەوەیەکی فراوانی لەگەڵ دانیشتوانی نەحی شوان ئەنجامدا. بە ئامادەبوونی دکتۆر نەجمەدین کەریم کاندیدی ژمارەیەک و سەرۆک لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان لە کۆمەڵگەی قەرەناو کۆبوونەوەیەکی فراوانی لەگەڵ دانیشتوانی سنوورەکە ئەنجامدا. لاوتریشیدا لێپرسراوی محور باسی لە شۆڕشەکانی ڕابردوو یەکێتی نیشتیمانی کوردستان بۆ ئامادەبان کرد. دواتریش دکتۆر نەجمەدین کەریم ڕۆڵی دانیشتوانی سنوورەکەی بەرز نرخان لە سەردەمی خەباتی چەکداریدا و بە کەسانی تێکۆشەر ناوبردن. تاوکات داوای لێکردن لە خەباتی دەنگدان و هەڵبژاردندا درێغی نەکەن و درێژە پێدەری ڕێبازەکەی مان بن. دەنگ بە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان بن تاکو پرۆسەی ئاوادانی و دیموکراسی بەرەو زیاتر بڕوات. شارەکەمان زیاتر بە شارستانی بکەین. شانازی بەوە بکەین کەوا لە دوای نوستکۆی 1975 کە یەکێتی نیشتیمانی کوردستان شۆڕشی نوێی ڕاگەیاند، ئەم دەڤەرەش ناوچەکانی ئێمەش لە مەفرەزە سەرەتایەکانەوە ڕۆڵەکانی خۆیان ناردە ناو شۆڕشەوە. و ئەم هەڵبژاردنە بۆ ئێمە زۆر زۆر هەڵبژاردنێکی گرنگە. ئەم هەڵبژاردنە جارێکی تر بڕیاری سەرخستنەوەی یەکێتی ئەدا. ئەم هەڵبژاردنە گرنگە بۆ جەنابی مام جەلال. من کە قسەی لەگەڵەکەم باسی هەڵمەتی هەڵبژاردنی بووەکەم کە چۆن ئەڕوا، یعنی باوەڕتان هەبێ ئەوەندە دڵی پێخۆشە لێو ئەگەشێتەوە. یعنی من دڵنیام کە ئێمە دووسبەی هەموومان کە ئەچین بۆ دەنگدان دەنگ بە یەکێتی نیشتیمانی کوردستانە بێ بە کاندیدێکی باشی خۆمانە دێ و ئەو هەواڵە کە ئەگەیەنینە مام جەلال کە سەرکەوتووین ئەوە لەیتر یارمەتی ئەوەیەدا کە زووتر چاکرێت و زووتر بێتەوە. لەلایەکی دیکەشەوە دکتۆر نەجمەدین کەریم سەرۆک لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان کۆبنەوەیەکی جەماوەری فراوانی لەگەڵ دانیشتوانی ناحیەی شوانی سەر بە پارێزگای کەرکووک ئەنجامدا و باسی لە کار و پرۆژەکانی سێ ساڵی ڕابردوو ئیداری پارێزگاکە کرد. مژدەی ئەوەشی دا بە دانیشتوانی ئەو سنوورەکە سایلۆیەکی تایبەتیان بۆ دابین بکات. دواتریش باسی لە گرنگی هەڵبژاردن کرد و بە پرۆسەیەکی گرنگ و چارەنووسساز ناوبرد و هاوکات داوای لە دانیشتوانی ناوچەکەش کرد ڕۆژی 34 بکەن بە کەرنەڤاڵی سەرکەوتن بۆ لیستە سەوزەکەی مام. ئێوە یەکێتی نیشتیمانی کوردستانن، ئێوە هەموو ژیانتان لەگەڵ ئەم یەکێتیە بردووەتە سەر. هەندێک خەڵکمان لێ عاجز بووە جار جار دڵگران بن. دوو سێ هەفتە کە لێرە بووین چەند پرۆژەیەکمان کردەوە، چین تەماشای هەندێک لە پرۆژەکانی دەرەوەمان کرد. لێرە وانەی وا تەواو بوو وەڵزەم دایرەی کاتیب عەدەل بوو، دایرەی بەیتەرە بوو، شەریکی تریش بوو، دایرەی ئاو بوو. ئەم دایرانەتان بۆ کراوە. ئێمە لەو سێ ساڵەی ڕابردووە بەڕاستی هەوڵمان داوە کەوا گرنگیەکی تایبەتی بە ناوچەی شواندێن.
لا برانبرج در دانشتوانی هر دو ناوچه قرنه و ناحیشوان بلین و پشتوانی خوان با لیستی 266 یکیتی نشمانی گرسان و کندکانی دو پاد کرده و با او پیه یکیتی نشمانی گرسان بردام خباتی کرده و تونیتی خاچی بخوینی شهیدان شکنده و بایل استاج دا وقف و یک بلینی خوان با لیست سوزکی مام دو پاد دکنه و شفان محمد کنالی آسمانی کرکوک لا شیدی که و لسردانی چی میدانی داده